سڵاو بینەرانی بەرنامەی نیشتیمان ئەمڕۆ لە گوندی قەرەسەتانی لە نێو دامێنی چیای پیرەمەگروندا کاریکردن و پشکنین لە یەکێک لە شوێنەوارە گرنگەکان ئەم ناوچەدا دەکرێت کە پێی دەوترێت شوێنەواری رەبەنە. ئەو شوێنەوارە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە لە ساڵانی پێشوودا و لە بەرنامەکانی پێشوودا بەرنامەمان لەسەر ئەو شوێنە کردبوو، بەڵام لە ئێستادا کاریکردن و پشکنین دەکرێت کە بەڕێوەبەراتی شوێنەواری سلێمانی سەرپەرشتی کارەکە دەکات بە هاوبەشی لەگەڵ زانکۆیی بەریتانیدایە. دەچینە ئەوێ بزانین کاریکردن و پشکینەکە چۆن بەڕێوە دەچێت و چیان دۆزیوەتە و خەریکی چین لەگەڵمان بن بۆ ئەوەی بتوانین زۆرترین زانیاری سەبارەت بۆ شوێنە بخەینە ڕوو. فەرموون. سڵاوتان لێبێ. دکتۆر مایکل براون خۆشحاڵم بەسەر گفتوگویەکی وەڵام مناقەشێکمان بوو لەسەر ئەم دیوارە دوو دیواریتیایان هەردووکیان کۆرن بەس چییە ئەوەی خواران کۆنترەوەی سەریان تۆزە تازە مناقەشەوەمانە پێم خۆشە لەسەر میشە زیاتر قسە بکەین. سەر چاو حەزەکەم چینە ئەو ژوورە جوانەوە حەزەکەی با خەریکی شەکەی خۆی بێ لەگەڵ ئیشا چۆنە؟ هیلاکیم بەس حەزێکی زۆرمان بۆ ئیشەکە هیلاچەکەمانی لابردوو. دەشتان ساغ من هیلاک بووم ڕێگەیەکی ناڕەحەتە تاکو دێتە سەرەوەن لە بناری ئەم چیا جوانە کە پێوترێت چای پیرەمەگرون لە نێو ئەم چیا جوانەدا ئەم هەموو شوێنەوارە گرنگە هێنا و کوردستانە. تەسەوورکانی ئیشەکەمان سەختێکی زۆرتیە لەبەری خۆتان ڕێکەتان بینیوە ڕێگەی سیاری نییە ڕێگەی پێی نییە ناڕەحەتە شوێنێکی سەختە بەردەڵانیە بەرزاییتیە بەس چونکە حەزمان بۆ ئیشەکەی لەواسی زۆر ئەو هیلاکیمان پێوە دیارە. ڕاست کاکڕێبێن من و تۆ یەکترێ ناسین بەس پێم خۆشە ناسانێکی خۆت بە بینەران و من ڕێبین محەممەد ڕەشید شوێنەوە ناسم لە بەڕێوەبەراتی شوێنەواری سلێمانی لێرە نوێنەری بەڕێوەبەراتی شوێنەواری سلێمانیم لەگەڵ ئەم تیمی زانکۆی هایدلبەرگی ئەڵمانی ئەویش مایکل دکتۆر مایکل براون خۆی کەسێکی بەریتانیە دکتۆرە هەیە لە شوێنەوارە نوێنەری زانکۆی هایدلبەرگە عقدی هەیە لەگەڵ بەڕێوەبەراتی گشتی شوێنەوار و بەڕێوەبەراتی شوێنەواری سلێمانی کە بۆ ماوەی 5 ساڵ کاریکردن و پشتین بکات لە موقعەیە. باش چۆن ئەوان ئەتوانن بەو جۆرە ڕێکەوتن بکەن یاخود بێنە کوردستان و ئەم شوێنان دیاری بکەن؟ ئایا خۆتان و شوێنەوارناسان توانایەوەتان نییە بتوان کاریکردن و پشتین؟ خەڵک زۆر پرسیارەکە و پرسیارەکەش زۆر جوانە تیمانە تیمێکی ئەجنەبین لە وڵاتێکی دوورەوەیەن چۆن ڕێگەیان پێ درێت لێرە ئیشکەن. خۆی قانونی عێراقی ڕێگەی داوە بە هەموو تیمێکی ئەجنەبی بەس بە شەرتێک تیمەکە ئیخساسێکی باشیان هەبێت ئاستی شاهدەیان مەسەلەن لە توانای ئیشەکانی ئێمە بێت بۆیە هەنێ مەسەلەن قانونی عێراقی ئەو ڕێگەی پیاون کە بتوانن ئیشکەن. ئەمانش خۆیان هەندێک جار ئێمە بانگیان دەکەین هەندێک جار خۆیانین دوایی کە خوانیان ئێرە قانونەکەی ڕێگەی پیاوان ئەزان کە قانونی عێراقی ڕێگەیان پێیا ئیشکەن خۆیان ئەناسیێن و سیڤی خۆیان پێشکەشەکەن
پێش ئەوەی دەستکەم بە ئیشوکە دایمە ڕووپێوەیەکەن ئەگەڕێن بزان ئەو شوێنانی کە هەیە چونکە ئەوان خۆیان ناچن سەر هەموو ئەگەر ئیشەکەیان نزیکی خساسی شادەکەی خۆیان نەبێت ئەو چەند ساڵێک پێشتر ئیشیان کرد ساڵی 2006 عەقدێکیان هەبوو عەقدەکەیان تەواو بوو ئێستا ئەم دکتۆر مایکڵ عەقدەکەی تازە کردوێتەوە و ئیشەکەشی زۆر بڵێ شادەکەشی زۆر نزیکە لە بواری لەم شوێنە کە فتەیەکی تیا فتەکە تەواو ئەو فتەیەکە شتێکات باش ئەکرێت یاخود ئێمە شوێنەوارناسەکان یاخود لە مێژووە نەخشەیەکمان هەیە و نەگرنگ بێت کە هەموو سەردەمەکان دیاری بکات ئەوان بەپێی ئەو نەخشەیە بتوانن بێنە ئەو شوێنانە بۆ نمونە لە کوردستانە بڵێ لە ناوچەی پیرەمەگرون شوێنوارمان هەیە بۆ سەردەمە دەگەڕێتەوە لە ناوچەیەکی تر هەمانە بۆ سەردەمە گەڕێتەوە بۆ شێوەیە دەستنیشانێکن یاخود خۆیان دەزانن بە شێوازێکی تر کتێبەکە پێڵن ئەتڵس مواقع ئەسەری عێراقیە باش ئەم کتێبە لە کۆنەکانە پێم وابێت ئەگە هەڵەنە ساڵی 50-60ەکان مەسحێکراوە ئەم مەسحە بە مەسەڵەن کۆمەڵێک کەسی شارەزای بواری شوێنەواری عێراقی پێم وابێت لەگەڵ کۆمەڵێک ئەجانبە مەسحێکی سەرتاسەری کوردستانیان کردووە لەو کتێبەیە ناوی هەموو ئەو شوێنە ئەسەریانیان نووسیوە ئەمە گردی فلان شوێنە ئەمە قەڵعەی فلان شوێنە ئەکەوێتە فلان گردەوە کەوێتە فلان گوندەوە ئەم گوندە سەر بە فلان ناحیەیە طبعا ئەوانی شارەزای ئەو کتێبە مواقع ئەتڵسی عێراقیان دوایەوی کە هەندێک ناو شارەزار مەسەڵەن ئەم منتیقەیە مجموعەیە گردی لێ بەس ئەوان پێش ئەوەی دەستکەم بە ئیشەکەت یان ڕووپێوەیەکەکەن ئەو پاژماوانی کە لەسەر گردەکان ئەو پاژماوی کە لە شوێنەکانن مەسەڵەن کۆمەڵی فوخارە دۆزنەوە لە سێرکردنی نەتیجەی فوخارەکانە ئەزان ئەم فوخاری فتەی ئاشووریە یا فوخاری فتەی ئیسلامیە یا ساسانیە دوایی کە زانی فترەکەی ئاساسانیە یا ئاشووریە خۆی پێی خۆش لەو فتەیە ئیشکا بووە دوایی داواکات کەڵێ من ئەم گردە ئیشەکەم بە پێوەی کە من حەزەکەم لە فتری ساسانی ئیشکەم لەبەری ئەو گۆزانی کە دۆزیمەوە سەدحیان هی فتەی ئاشووریە ئێ وەکو نوێنەری بە ڕۆبەراتی شوێنەواری سلێمانی لێرەن بڵێ ئیشتان چێ لێرە ئایا تەنها چاودێریکردنی ئیشەکەیە ئێمە لێرە وەکوی کە نوێنەری دایرن باشڵی دایرە لەگەڵ ئەم تیمایە من ئەنێرە لێرە سەرپەرشتیانەکەم کارەکانیان بۆ ئاسانەکەم لە ڕۆی ئەوی کە لە بینی ئەم کرێکارەکان و هەم تیمە ئەزنەبەکەیە کار ئاسانیەکەین لە شێوازی شوێنەتی مانەوەیان کارە ئاسانکاری لەگەڵ دەستگا ئەمنیەکاندا بۆ پاراستنی گیانی ئەوان دووش هەم ئێمە کۆمەڵە زانیاری باش لەوان فێر بین چونکە ئەوان تەجروبەیەکیان زیاترە ممارسیان زیاترە ئیشیان زیاتر کردووە هەم ئەوەی کە ئێمە ئەتوانین هاوکاریکی باشیان بکەین ئەوان توانین هاوکاری ئەمەکەن لە ڕووی زانستیەوە باش بڵێ لەگەڵ ئەو کەلوپەلانی کە دەدۆزرێتەوە ئێوە تاکو چەندێک چاودێرن بەسەر و کەلوپەلانێک لەم ناوچێدا دەدۆزرێتەوە تەواو چاودێریان نەکەین چی بدۆزرێتەوە هەمووی بە هەماهەنگی هەیە لە بینمانە ئەزانین کە شتەکان چییە چۆن دۆزرێتەوە چۆن پاکرێتەوە چۆن تەجدید ئەکرێت چۆن هەڵەگیرێت دوایش هەر بە ئاگاداری خۆم و سەرۆکی تیمەکە هەمووی پارچەکانە گەڕێنەوە بۆ مۆزەخانی سلێمانی ئەوەی کە هەیە لەناو خەڵکاڵێنە و تیمانە دێنە هێرە پارچە شوێنەوارەکان دەدۆزن و دەیبەنە دەروانێ ئەمە تا چەند باس والله من ئەگەر پێ بڵم لەواچێت نزیکەی 10 وەفدا ئیشم کردووە لە هاتنیان لە ڕۆشتنیان تاک و فڕۆکەخانە و گەڕانیان بۆ وڵاتی خۆیان ئاگاداری هەموو شتێکیانم هەموو شتەکان تەسلیمی منەکەن منیش بە شایەتی بە ڕێبەرایەتی شوێنەواری سلێمانی و تیمەکە خۆیان و هەرسێکمان شتەکان تەسلیمی مۆزەخانەکەن 100% پارێزراوە دەستەکانە خۆ زۆر سوپاسەکەم حەزەکەم بچمە لای مایکل وە بزانم مایکڵی ناوانیە مایکل دکتۆر مایکل براون پرۆفیسۆرە ئەو پرۆفسۆرە دکتۆرای هەیە دکتۆرایە سەرپەرشتی هەموو سەرۆکی تیمەکەیە لێرە ئیشەکات لە چەند کەس پێکاتون تیمە ئەو حالێن ئەم تیمەکان خۆی بۆە 3 کەس بنای ئەم ساڵ کەسیان نەیتوانی بێت ئێستا حالێن 2 کەسن یەکیان لە شوێنی مانەوەکەیەتی کچێکی ئەڵمانیە شوێنەوار ناسە ڕۆکسانە دووری پێڵن ئەو خەریکی پاکردنەوەی فخارەکان و تەزیلکردیانە هەمووی فخارەکان ئەوە نین مەسەڵەن بۆ عرضکردن بێت بەس پارتی بچووکن بەس تەنها بۆ کاری لە کۆڵینەوەیە دکتۆر مایکڵیش خۆی لەم ناو بوو توانێت ساگفتوگی لەگەڵ بکات زۆر چاکە دەچین لە هاوکارمانبی بۆی تۆزە زیاتر زانیاری سەبارەت بۆم شوێنە وەرگرین و بۆ هەندێک زانیاری گرنگ دەمەوێت لەسەرم شوێنانە بیزان زۆر گرنگە ناوچەی پیرەمەگرون بە تایبەتی لەوانەیە هەندێک شوێنی زۆر سەختی تیا بێت تا ئێستا نەتانتوانی بە ئیشی تیا بکەن ئەم شوێنە کێرەمە لێ وەسایم بە درێژایی ئەم شاخە تا کۆچێتەوە دیوی زەوێ هەمووی دیوار و شوورایە تا ئەوێ هەندێک شوێن دیوارەکان ماوەتەوە هەندێک شوێکیان نەماوە خۆ دەزانی بەوەی باو باران و فەتەیەکی زۆری بەسەر ڕۆشتووە بەردەکانیان زۆری داڕماوە بەردی شووراکەمە بەسم هەندێکیان ماوەتەوە باش ئێرە ناوی چی بوو ئێرە پێڵن شوێنەواری ڕەبەنە پەیوەندی چیە بە مێرخولیەوە لێکچوونەکەی لە بینی پەیکەرە هەڵکردراوەکەی ڕەبەنە لەگەڵ میرقوڵی کە هەردووکیان هەڵکردراوێکی بردن منحوتەن زۆر لێکچوونێکیان لێوە تاو دیارە دیوارەکانی شۆڕوەتە پێسی هەردووکیان کەوتمنتە یەک زۆنەوە یەک سەردەم بن و یەک پاشە بن ئەم پرسیارانە لە مایکڵ کەم
زۆر ئاساییە زانیاری زیاتری دەسەکە زۆر چاک دەسەکانە چاو لای دکتۆر مایکل براون ئەوش زانیاری باشتر تیاادێ ئەوە دکتۆر مایکل براون تۆ چۆنی باشی وەرکاکڕێبزانم تو بۆ چیونە پلێ من لەو سەرۆ چاڵشتمانێک کرێکاری لێە ئەبێ بەجێتان نێڵم ئیشەکەن چاڵێکمانێ دێ پڕیەکەنەوە بۆی بۆ ساڵی داهاتوو زۆر ئەو پیسە دەرنەچێت بەسم توانین زیاتر ئیشتیا بکەینەوە زانمە نەبێ بمبووری بەجێتان نێڵم شتێکراویست لە خزمەت دکتۆر مایکل براون زانیاری باشە ئەمە خۆتم پێ بناسیێنی بزانم ئێوە چێن و بۆچی هاتوونەتە ئێرە Okay, so I'm Dr. Michael Brown. I'm from Heidelberg University in Germany, and I'm particularly interested in the Parthian period and also archaeological landscapes, so how people interacted with their surroundings in the ancient past. ئەمە بزانم اختصاصت چیە لێرە و بۆچی هاتوونەتە ئێرە So I'm a doctor in archaeology. I'm particularly interested in archaeological landscapes, and I wanted to come to this beautiful mountain place to see how people in the past lived in this environment. دەمەوێت بزانم لەم جیانە گەورەیەدا کە بوونی هەیە بۆ ئێوە کوردستانتان هەڵبژار بکن و پشکنین I think so. This is a very special place. It's very unusual. So with Rabana and also Mercury, which is the next plateau over, together, there's a very, very interesting thing happening with large fortifications all over this landscape and twin rock reliefs. So we really think this is a very special settlement between the highland area and the lowland area, and we're looking at how they meet together. Between the two. So yeah, we think there are some very important connections between Mercury and Rabana together, because at the entrance of each site we have a matching rock relief which is a picture of a king, an ancient king, and there's also all these large walls which link together to form one very large fortification on the side of Mount Piramagrun. Well, we don't know exactly the individual person, but based upon their dress, in particular the hat they're wearing, and also the diadem, the trailing fabric behind their neck, we know that it was a king, and we think it was a local king who was based at Adiabene, which is a modern Erbil. So this year we've been in Kurdistan for 1 month. It's obviously been a bit difficult this year with all the corona, but we're very happy to be back here in the beautiful mountains amongst friends. This particular area, we decided to dig this because it's obviously a very large building at the front of the valley, and we wanted to find out exactly when it was being used. So the main architecture at Rabana and Mercury we think is Parthian, but there's also significant occupation later in the Islamic period. So what we've been doing is investigating this building to try and understand the history of this particular part of the site.
دەمەوێت لە ئێستا ئەوە بزانم ئەم شوێنە کوێ و چی پێ دەڵێن و بۆ چ سەردەمێک دەگەڕێتەوە بۆ لێرە ئیشتان کردووە. So this particular building, we know that this building was used in at least 2 phases. So if you can see here, we've got this older wall, which is very nicely built on the bottom, which is very straight, very nice. And then there's a bit of a gap. And then we've got this where they've rebuilt the wall later, and it's not so good, you know. So we know there's at least 2 phases to this building. It was definitely occupied during the Islamic period and possibly earlier as well, but we're not sure yet. We need to go deeper next year. کەواتە ئەتوانن زیاتر هەڵکۆڵین لێرەدا بکەن یاخود لێرەدا ئەوەسم بەهۆی سەختی شوێنەکەەوە. So next year we'll come back, all being well, and we'll go deeper next year. This year, I'm afraid we have to go back already, go back to work. So. ئینشاءڵڵا ئەوەی ئەمساڵ کردێت ئەوەی ئەمساڵ توانیتان بیکەن گەشتن بە چ نەتیجەیەک. So yeah, so this building is very interesting. When we started working at Rabana Mercury a few years ago, we were doing a big mapping project to try and put together everything into one big picture. So when we started our work, our colleagues in the Soleimani Museum and the Director of Antiquities had already excavated a citadel on a neighbouring hill. So what we're trying to do is add in lots more information about different areas, including this area, to try and understand the history of the site. So this trench really does add to our understanding of what different areas were doing at different times. So it makes the story more detailed. توانای ئەوەت هەیە کە بتوانین شەرحەتێکی سەر ئەو تابلۆی ڕەبەنە بکەین کە لێرەدا هەیە. دەچینەوێ بەڵام بە حەسەکەی دەچینەوێ با بچینەوێ فەرم. گەشتین لای پەیکەرەکە ئەم لێرە داینشم. چۆنە ئێرە بەلاتەوە؟ Yeah, it's great, isn't it? حەزەکەی بڕۆیتەوە لێرە بی؟ I would be very happy to stay in this valley. Actually, it's a beautiful place. I love being in the mountains. ئەمێ باسێک لەم پەیکەرە بکەین. Okay, so what we've got here is it's a man, a ruler, we think, a king, standing in a pose which is of greeting. So he's extending his hand like that. So in the picture it's like that, but it's a standard greeting. And it's something we see on statues from Al-Hadra, and in other rock reliefs as well. And the man is dressed in the outfit of a king. And there are several things that tell us that. The most important is his hat. So he's got this very tall, round hat. And at the back, he's got diadem, so fabric coming down to his shoulders. And that tells us he's a very important man, a ruler. We think a local king who was based in, he was king of Adiabene, the main city of which was Arbela, which is modern Erbil. دەمەوێت پرسیارێ بکەم کە ئەم باز لە چەنابەت باز لەوە دەکەی کە ئەمە پاشا بێ
ئایا چۆن نتوانین بیخەمڵێنین کە ئەمە پاشایە بۆ ناڵین کامە یەکێکە لە بۆ منە بڵێن یەکێکە لە قەشەکان یاخود یەکێکە لەو کەسانی کە کەسێکی ئاینی بێ. So we think when you have a king or a priest or another person with an important role in society, they always have a special type of dress. So they always have a different type of hat, a different type of robe, and different things on their person. So what we've done is we have, there's this relief and there's another relief on Mercury, which is nearly identical, just maybe 1 kilometer away. And what we've done is look at the different parts of his outfit, and we've compared that to statues, to coins, to other pictures. And by far the best match, particularly in terms of the hat and the diadem, is to a king. And in this area, we know that the kings of Adiabene in Erbil, in Arbela, they were very, very powerful during the Parthian period. They were the most important local kingdom. So based upon his appearance, we're pretty sure that he's a king. ئێمە لە بەشی سەرەوەی ئەم شوێنی کەەوە ئیشی تیاکەن پێشتر خۆتان ئیشتان تیا کردو هەڵکۆڵینتان تیا کردو کە بوونی و قادرمە یاخود دەڵێن بوونی ئەو پەرزگای کە لەسەرەوە هەیە ئێمە ئاماژە بە پەرزگایەکەین بۆچی ناتوانین بڵین کە ئەمە یەکێکە لە ڕەبەنەکانی ئەو پەرزگایە. We think the temple dates to the Parthian period, which is the same period as this rock relief. During that period, the people who work in the temples, they're dressed slightly differently. So they would not have the diadem, for example. That's something which is only found on rulers. But what is perhaps more normal is that there are many very large sites. Rabana Merkeli is one, but also just across the border in Iran, there's Kale Yazigerd. This is another very similar place. And inside there, you have lots of different types of buildings. So you'll have a little palace. You'll also have a temple. You'll also have fortifications. So these sites were not just, they weren't only a temple. They weren't only a fortification. They weren't only with a king. They were lots of different things in one place. So it's normal for us to find an image of a king at the entrance and then a temple inside where people would come and visit and carry out their ceremonies. هیچ زانیاریەک هەیە لەسەر هەڵکۆڵینی ئەم پەیکەرە بۆ چ سەردەمێک دەگەڕێتەوە؟ So we're not entirely sure. It's somewhere we think in the Parthian period. So it would be 1st century BC to 1st century AD, probably. شوێنێکەوە ئیشتان لێ کرد ئێرە لە چ سەردەمێکدایە ئەو ئیشکردنەی ئەوە و بۆ چ سەردەمێک دەگەڕێتەوە ینی دیاری کراوە کە بۆ چ سەردەمێک دەگەڕێتەوە شوێنەکە کە ئەڵکۆڵیتنا تیا کردووە؟ So we're not finished yet, but we think that building mostly dates to the Islamic period. We think that's a bit later. Probably this is occupied during the Islamic period, that particular building you saw earlier. And we think that's about 600 AD. So it's around, 600 years later. So one of the interesting stories about Rabana Merkeli is how people used the mountain at different times throughout history. So it's a continuing story where people come back, they reuse some architecture, and they build some new things and they add to the whole. So it's a landscape, it keeps changing and keeps going forward. And probably next, you can visit our colleague Najmuddin Ahmed, who can tell you about a recent period of history involving Rabana. ئێمە ئەگەر
سێرێکی ئەم داتاشراوە بین کە بم شاخەوە سێرێکی بەشی سەرەوەی شاخەکە بکەین ئەبینین کە دووشتمان بەردەستە کە هەردووکیان دەلالە دەکات بۆ سەردەمێک کە ئێمە پێڵین یاخود سەردەمی زەردەشتیەکان دەگەڕینەوە بۆ سەردەمە یاخود بۆ سەردەمی میتراییەکان ناتوانین ئێمە ئەم کنەوە پشکنین ناو بنین بڵین دەگەڕێتەوە بۆ سەردەمە سەردەمی یاگرپەرستی و بۆیە هەند هیچ شتێکتان نەدۆزیەوە کە بگەڕێتەوە بۆ سەردەمە کۆنانە. Okay, so we don't have enough information yet really to answer that definitely, but so this is for the Parthian period here. We know that just a little way over there, a few kilometers, is a tomb called Kiskapan. And at Kiskapan on the front, this probably dates to the Hellenistic period, so the period before the Parthians, right? And we think that there may be a connection between, on the front of the Kiskapan relief, you have a scene where there's two men. One, again, is a very high, powerful man, maybe a ruler, and there's a fire altar. So in the middle, they have a Zoroastrian fire around it. And in the sanctuary area, what we call the sanctuary at Rabana, at the back, there's a small altar. And that would be very strange to find in an Islamic period construction. So one of the reasons why we think that the area at the top of Rabana near the steps is older, is from the Parthian period, is because they also have a small altar. So there may be a connection between that and the scene on the Kiskapan relief. They may be showing the same religious activity. کاتە توانین ئەم ناوچەیە کە جەنابەتکن و پشکنی تیاقی بخەمڵێنین بە ناوچێکی ئەشکانی یاخود بیخەمڵێنین بە ناوچێکی زەردەشتی. So we know that the Parthian period was definitely one of, if not the most important, and we know that from the reliefs, and we also know that from a lot of the pottery as well, both at Rabana and Mercury. But it's important to say that the Parthian wasn't the only period. We also know that at Rabana, in the Islamic period, people were also here building large things. So it's a story that continues. It's a story of how people down there come up here and interact with the mountain landscape. ئەتوانی باسێکم لە ئەشکانێکان بۆ بکەی بدانم چێن حەزەکەم لە دەمیتەوە بزانم. So we know that the Parthian period was a very important time for the whole of the Middle East, for the ancient Near East. So the Parthian Empire was one of the largest territorial empires which stretched all the way from modern Turkmenistan through Iran into Kurdistan in Iraq and then right out into the desert as well. But it's also one of the periods we know least about. It's not been studied as much as other times. So what I hope is that with our work here on Mercury, which was started by our colleagues in the Soleimani Antiquity Service, but also the new work at Rabana together, I hope we can add more information on this very important period, which we don't know enough about. باش ئەمێ کۆتا پرسیار لێ بکەم دەمەوێت بزانم چۆن سوود بە هەرێمی کوردستان دەگەیەنن و ئایا شوێنەوارەکانی هەرێمی کوردستان سوودی چێ بێ بۆ ئێوەش. So our project, our work here is a collaboration together with our colleagues in the Soleimani Directorate of Antiquities. And what we hope is that by bringing attention to a very important site, in a beautiful landscape, which is full of wonderful natural things, sorts of animals and things, as well as the wonderful archaeology, we hope in the future that people will want to visit here. So I hope that in 20 years' time, people maybe will come on holiday to visit Rabana and Mercury, and they can walk around the mountain and, enjoy the archaeology and, see what a beautiful place Pirmagrun is. دەستەکانە خۆش بێ. زۆر سپاس دەکەم. Thank you. Great, no, thank you.
خۆ بەخێر بن سەرچاوم تازەوی بە شوێنەوار ناس بەڵێ جا منان بۆ خۆم پاسەوانم لە شوێنەواری سلێمانی سەر بە حرەسم لەم ڕەبەنە یخوا لە شە ساغ بێوەی حرەسنی لێسە بەڕێوەبەری ئەم ناوچەیە خۆتی بەڵێ وایدانانی دەمێ باسێک لە مێژووی گوندەکەتان بکەم مێژووی گوندەکەمان وڵی ئێمە لە کاتی ئەنفالەکەیە کە دێ هەموو دێی کوردستان وێران بوو ئێتر ئێمە ڕوومان کردە ئەم شاخایتر پێ بە پێ هاتین بەرەو ژوور ئاخرن مانزگەڵمان هاتینە ئێرانەمان کرد بە خانوو چەند ماڵێک و چەند فیرار و پێشمەرگە و بەرگریەک بووین ئەلەم ناوایتر ئەمە خانوو شتی ئەمە بووین ئێمە بە تایبەتی ئەمە کابینەیەک بوو کە برایەکم ئێستا ئەمری خوای کردووە کاک بەهادین چیمیایی لێیا بوو لە گوندی زەوەی تر هێنابوومان ئەلێرە شوێنێکمان بۆ دابین کرده بوو ئەلێرانە کابینەمان دروست کردووی چەند مانگێک لێرە ماینەوە ئیتر دوای ڕژێم وازی لێنێنان لێرەش هەڵیکەنین ڕۆشتین بەرەو شاخی کە لەولا پێڵەن دۆڵەبی چوینە ئەوێ بۆ چەند مانگێک ماینەوە لەو شاخ و دۆڵانە ئەو ئیتر ئێستا مێژوو شایە دەوانەی کە ماون ئەزانن لە بەشی خواریشەوە هەندێک لە پاڵی تیا بوو وەکو ئەشکۆتی بچوک دروست کرا بوو پێشتر دیقەتم ما بوو ئەیانوت پێشتر ئەوێش هەر هەمان جێگە بۆ جێی خەڵکی گوندەکە بۆ کە ڕایان کردو هاتوونەتە سەرکردن ئەڵێم لەوێ لە ناودێ دەریان کردوین چوینەوێت لەوێ هات جێی شەڕاوینان لە ترسایتر هاتین بەرەژووتر هاتینە ئەو شوێنەی کە لەوێش ئاخری هەروازیان لێنێنە هاتینێرە لێرەش ئەو ڕۆژەی کە هەڵابجە کیمیایی لێە ئێمە لێرەوین لەگەڵ چەند پێشمەرگەیەکەیە ویسمان ئاگری نەورۆز بکەینەوە لەم سەر شاخانە ئیتر بۆی کە بڵند کورد ماوە فریای ئەوەی نەکەوتین هەڵابجە کیمیایی لێ یا و لە شانزە سیا ئیتر پێشمەرگە و شل لە زەوێ نەمان ئیتر وردەوردە چۆڵیان کە پێشمەرگەکان ئێمەش لەگەڵ پێشمەرگەکانە ئێرەمشمان چۆڵ کرد ئیتر ئەگەر بە هەڵیان نەچوم لە دەوری 23 و ئەوانەیە بوو ئێمەش ئێرەمان چۆڵ کرد و ڕۆشتین بۆ شاخانەی بەرکیمیایی نەکرد ئێرە بەس ئەو برایەم و چەند کەسێک کە ناودێ لە گوندی زێوێ ساڵێ پێشەوەی ئەنفالەکە 1970 بوو لە گوندی زەوێ کیمیایی لە زەوەیە ئەو چەند کەسەمان بەرکەوت کە یەکیان براکەی من بوو هەر بە و هینەش کۆچی دوایی کرد لەم 2-3 ساڵێ ئەفریقا باش ئەمە بزانم هەستت چۆنە کە ئێستاکە شوێنەوارناسانی دەرەوەی وڵات بۆ شوێنەوارناسانی خۆمان بە هاوکاری بە ڕۆبراتی شوێنەواری هەرێم هەستاون بکەنەوە پشکنین یاخود مێژووی گەلی کورد لەم ناوچەیەدا دووبارە زیندووەکەنەوە دەیانێ بزان مێژووکەمان چۆنەوە تۆش لەگەڵیاندای من بزانم هەست چۆنە وەڵای من زۆر پێخۆشحاڵم کە هاتین پشکنینمان کرد ئەلەمێ ئەمیانە پێشم وتن بە دکتۆر مایکل و هاو ئێرەی هەڵبژارد ئێرەی پشکنینی ئەلێریا کرد چەند شتێکی کۆنی کاتی ئەنفالەکانمان ئەلەم ناوە دۆزێت کەیەکیان لەوە بوو کە دەرزی کیمیایی بوو کە بۆ ئەوەی حاڵەتی زەروری بۆ خۆت لە خۆتی دووسێ دەرزی کە دۆزیمانەوە لێریا و چەند ئاسەوارێکی کاتی ئەنفالەکە لێرە ئێسام وەکو مێژوێکی کورد ئەمێنێتەوە بۆ ئێمەش و ئەمانەی کە دەور و بەریشمان ئەم شوێنەواران کۆنانش هەر ئەگەڕێتەوە بۆ سەردەمی ئەوانەی ئێمە و زووتر پێش ئیسلام و ئەمانە هەر لێرە ئێمە زۆر پێخۆشحاڵین کەم شوێنەوارانەمان بۆ زیینوەکەنەوە ئەگەڕێنەوە بۆ تاریخەکە یەگەڕن ئەم شوێنەوارانە یعنی ئەو کەلوپەلانەی کە دکتۆر مایکل لێرەدا کن و پشکنینی کرد ئەو کەلوپەلانی کە باست کرد هەر لەم چاڵەدا بوونی هەبوو بەڵێ هەر لەمیا بوو من ناڵم ئەلەمیا ئەو دووسێ دەرس باش ئەو بۆ ئێری دەستنیشان کرد شوێنەکە وەکو ئەوەی وابوو کتی ئەمە من پێم وتم ئەمە شوێن خانووی ئێمە وکتی زۆر پێم خۆشە ئەم شوێنە ڕەنگە ئێوە کە لەم سەردەمەی ئیسلامە ئێوە هاتوونەتە ئێرانە ڕەنگە ژێر ئێوەش ئەوها بەم شێوەیە ڕەنگە خانوویتیا بێ هەرچەند پشکنینیشمان کرد وا ئەم ساڵ هیچی بۆ دەرنەکەوتە ساڵێکە ئیشەڵا ئەگەر بێتەوە ڕەنگە بچێتە زیاتر خوارەوە بووی باش وەکو خەڵکی گوندەکە تا چەند پارێزگاری لە شوێنەوارەکانی ئەم ناوچەیە دەکەن وڵی هەتا بۆمان بکرێ ئێمە خەڵکی گوندەکە و دەور و بەریشی زیاتر بەس چەند کەسێکی شەیە ئەگەڕێ بۆ دەست درێژێک کاتە سەری ئێمە بەس هەر محاولاکەین بە هەموو هاوکاری ئەو گەنجانە و خەڵکی ناودێکە و دەوروبەری هاوکارێکی زۆر من لەگەڵ منە کە ناهێڵین دەزرێژی بکرێتە سەری باش ئەو ئوتیمانی کە دێنە ئێرە هیچ سوودێک دەگەێنن بە گوندەکەتان زۆریش لە چ ڕوویە لە ڕووی مادیشەوە لە ڕووی زانین و تاریخی ئەم شوێنانە و بۆ پاراستن و ئەوانە زۆر باشن زیاتر ئاشنامانەکەن بە شوێنەوارەکان ئێمە ئێستامانە کە شوێنەوارن هیچ شتێکی وامان نییە کە بزانین ئەمانە گەڕێتەوە بۆکەی بەس ئێسامانە کە پێمان ئەڵێن ئەوانەی تۆزە خوێناریمان هەبیان تەرجیل یەکەینان ڤیددیو یەکەین بۆ زیاتر زانینی ئەو گەنجانەمانێنەوە نەوانەی دواییتر ئێمە یەن بۆ زانینی زیاتر چییە زانین لەسەر ئەم ناوچەیە
وەکو ئەوەی کە باس کرابێت لەسەر مێژوەکەی یاخود ئەمان نەیانزانی بێت ئەم تیمە دەماو دەم بۆ گێڕابێتەوە یاخود ئەفسانەی یاخود شتێک بوونی هەبوو بێ لەم ناوچێدا وڵی من هیچی وا ئەوانەی کە ئێستا و کۆنانەیان جێڕایان بۆ ئەمانە ئێمە پێ ئێمەیانە و گاورکارن ئاگرپەرستەکانن بەس من زیاتر هیچ معلوماتێکی ئەو تۆم نییە لە سەریان بڵم وڵای ئەزانم ئەمە تاریخەکەی چۆنەوە چۆنیە بەس ئەوە ئەیانگو ئاساری ڕەبەنە زائیدەن مێرقوڵی لەگەڵ ئەمەیە ئەمانە ئەکایانگو مێرقوڵی ئیتر ئەمانگو ئەبێ میرەس چی بوو بێ هیچ زانیارێکی ڕاستم نییە من زیاتر بڵم بدوێم لەسەری کە بڵم زانیاریم هەبووە لە پێشەوە لەوەتی ئەم تیمانێن من قلق لە شتێک لێیان شارەزا بووم کاڵەگەڕێتەوە بۆ 2000 ساڵ پێش ئێستا و ئەمانە بوونیان هەبوو و ژیان بەردەوام بووە لێرە حەز بە ئیشەکەیانەکەی زۆریش من بۆ خۆم لەگەڵ یانە دانیشم چەند شوێنەی کەشم بردون وەکو لەم چەمانە لێتی گردی چەرمەگا کۆکە پێڵەن سێگرتکان چەمی ڕەزان ئەشکەوتەکەی لە پشتی سووسەیە پێڵەن گەشتکار ئەمانە هەمی ئەنەجێڕم من زیاتر حەزم لە ئیشەکەیانە و بۆ ئاشنابوونی نەوەکانی دوا ڕۆژمان کە بیجێڕنە دەماودەم بڕواکە لەگەڵیانە ئیشەکەین دەستەکانە خۆش زۆر سپاس و بەخێربێن سەر چاو زۆر سپاس دەکەم بەڵەوەی کە بینیتان کاری کن و پشکنیم و لە شوێنەواری ڕەبەنە کە لە گوندی قەرەسەتان بوو ئەم شوێنەوارە گرنگی و تایبەتمەندی خۆی هەبوو وەک لە بەرنامەکەی باسمان کرد ئەم شوێنەوارە دەگەڕێتەوە بۆ سەردەمی ئەشکانیەکان و یەکێک لە بەها و گرنگی ئەم ناوچەیە ئەوەیە کە داتاشراوێک و بوونی معبەدێک کە لە بەشی سەرەوەی ئەم کاری کن و پشکنی دابوونی هەیە و لە ئێستادا دوایین کاری ئەم تیمە ئەوەیە کە دای دەپۆشنەوە ئەو شوێنەواری کە هەڵیان کۆڵی و کاریکن و پشکنی تیاکەن لە ئێستادا دای دەپۆشنەوە بۆی بتوانن لە ساڵی داهاتوودا بە هەمان شێوە و لە هەمان شوێندا بتوانن ئیشەکانی تێدا بکەنەوە منیش لێرەدا کۆتای باڵخەیم جارەمان دێنم تاڵقی داهات بەخواتان نسپێرم خواتان لەگەڵ